بە ناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیزم، برایانی خۆشەویستم، لە بابەتی تەفسیرا گەیشتوینەتە تەفسیری سورەتی البقرە، گەیشتوینەتە لاپەڕەی 30 ئایەتی 196. ئیتر بەردەوام ئەبین تاوەکو ئایەتی 203 ان شاء اللە بە قەدەری توانا تەفسیرەکەین. با مامۆستا سەی بورهان بۆمانی بخوێنێتەوە. وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام 3 أيام في الحج وسبعة إذا رجعتم تلك 10 كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك. لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. واذكروا الله في أيام معدودات. فمن تعجل في يومين فلا إثم عليه. ومن تأخر فلا إثم عليه لمن اتقى. واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. بارك الله فيك وجزاك الله خيرا. ڕێزم ئاەتی 196 خوای تعالی فەرمێ وأتموا الحج والعمرة لله. فەرمێ بە جوانی حەج و عومرە بۆ خوای پەروەردگار ئەنجام بدەن. مەرجەکانی، ڕوکنەکانی، واجباتەکانی، سوننەتەکانی بە جوانی جێبەجێ بکەن. بۆ مەبەستتان تەنها ڕەزابوونی خوا بێ، لەبەر خاتری خوا بیکەن، لەبەر خاتری هیچ تر نەبێ. فإن أحصرتم فما استيسر من الهدي. ئەگەر محاصرە کران، یعنی ئەگەر ڕێگریتان لێکرا، ئەوە ئەو هەدیانەی کە قەرارە بیبەن لە مەککەیە لە ماڵی خوایە ئەنجامی بدەن و سەری ببڕن، ئەگەر ڕێگریتان لێکرا ئەوە لەوەیە لەو شوێنەی کە ڕێگریتان لێکرێ هەدیەکانتان سەر ببڕن. ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله. طبعا تۆ بۆ ئەوەی ئیحرام بکەیتەوە، یعنی طبعا ڕێگری لێکراون ناتوانانی بگەیتە ئەوێ، تر وەکو قەراری کۆتاییە، وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و مسلمانان ڕێگریان لێکرا لە حودەیبیە. ئیتر ئەوە بوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی هەدیەکانتان سەر ببڕن و سەرتان بتاشن و ئەگەڕێینەوە. تر ئەصحاب نەیان کرد، ئەصحاب نەیان کرد و ئەنجامیان نەدا. پێغەمبەری خوا زۆر بێتاقەت بوو، هاتە ژوورەوە، ئوم سەلەمەی لەگەڵا بوو، فەرمووی مسلمانان تیا ئەچن هەمویان. ئوم سەلەمە فەرمووی بۆ ئەی پێغەمبەری خوا، خوا نەکاو بۆچی؟ فەرمووی من ئەمرم پیان کرد، ئەوان ئەمرەکەی منیان جێبەجێ نەکرد. فەرمووی ئەی پێغەمبەری خوا، ئەوان وەکو تووشی شۆک هاتوون، حاڵەتەکەیان حاڵەتێکی زۆر سامناک و ناخۆشە، یعنی ئەوان بۆ هاتوون عومرە بکەن، ئێستا ڕێگریان لێکرا، مەوقفەکە زۆر قورسە، بۆیە تۆ خۆت بڕۆ جێبەجێ بکە، ئەوانیش لە دوای تۆ بە تەئکید جێبەجێ یەکەن. جا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆیشت و هەدیەکەی سەر بڕی، پاشان داوای کرد لە حەلاق، حەلاق هات سەری تاشی، ئەفەرمێ خەریک بوو مسلمانان طبعا هەمویان هەدیەکانیان سەر بڕی، خەریک بوو سەری یەکتریان ئەبڕی، یعنی ئەوە نە بە پەلە ئەمرەکەی پێغەمبەریان جێبەجێ کرد. کەوابوو ئەگەر ڕێگریتان لێکرا سەرتان مەتاشن، یعنی ئیحرام بکەنەوە تاوەکو هەدیەکانتان سەرەبڕن، حتى يبلغ الهدي محله. یعنی لێرە مەقصد ئەوە نییە بگاتە مەکە، چونکە ئەو ڕێگری لێکرا ناگات، یعنی هەتاوەکو سەریە بڕن و ئەگاتە شوێنی خۆی لای خوا. یعنی فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية. ئەگەر کەسێک نەخۆش بوو ناچار ئەبوو سەری بتاشێ، یان سەری ئازارێکی هەبوو، مەقصد لێرە ئەوەیە کە سپێی هەبوو یان شتێک هەبوو ناچار بوو کە قژەکەی لێی بکاتەوە، لە ئیحرامیشان نابێ ئەو شتانە بکرێتەوە، ئەوە ئەتوانێ بیکات و فدیە بدا. فدیەکەشی چییە؟ صیام یان صەدەقە یان نوسوک، یعنی یا سەربڕینی حەیوانێک، ڕۆژوو بگرێ سێ ڕۆژ، یان سەدەقە بکە نانی شەش فەقیر بدە، یان وەکو حەیوانێ سەر ببڕێ. فإذا أمنتم، ئەی ئەگەر تەئمین بوون و ڕێگریتان لێ نەکرا و توانیتان حەج ئەنجام بدەن، فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي. خۆشەویستەکانم. ئەمە باسی حاڵەتەکانی یعنی ئەو نیەتانە ئەکا کە هەیتە تۆ لە کاتی حەجا. طبعا ئێمە نیەتی قیرانمان هەیە، نیەتی ئیفرادمان هەیە، نیەتی تەمەتوعمان هەیە. نیەتی قیران و نیەتی ئیفراد تۆ کە ئیحرامت بەست ئیحرامەکە ناکەیتەوە حتا وەکو حەجەکە بە کاملی ئەنجام ئەدەی هەموو شەعایرەکانی دوای ئەوە خۆتەکەیتەوە. بەڵام ئەگەر ئەمەت نەکرد و تەمەتوعت کرد یەعنی تۆ لەیرە ڕۆیشتی عومرەکەت کرد و دوای ئەوە خۆتت کرد وەکو ئێسەی خەڵکی لای خۆمان ئەیکا و پێغەمبەریش ئەمری بەمە کردووە فەرموویەتی من هەدیم پێیە بۆیە ناتوانم ئەمە بکەم ئێوە تەمەتوع بکەن یەعنی خۆتان بکەنەوە چونکە زۆر زەحمەتە 10 ڕۆژ 15 ڕۆژ 20 ڕۆژ تۆ هەر بە ئیحرامەوە بی بۆیە عومرە ئەکەی لەیرە ئەڕۆیشت عومرەکەت ئەکەی دوای عومرەکەت ئیحرام ئەکەیتەوە. ئیتر تۆ لە تەمەتوعای تەمەتوع یعنی لە یعنی لە ئیحرامانیت یعنی ئەتوانی لەگەڵ خێزانتا جیماع بکەی ئەتوانی مو لە گیانت بکەیتەوە ئەتوانی نینۆک بگری ئەتوانی یعنی ئەوانەی کە حرامە لە کاتی حرامە هەمووی بۆ حەڵاڵە بێ. ئەگەر لە تەمەتوعا بووی ئەگەر تەمەتوعت کرد پێویستە هەدی بکەی. ئەوەی کە ئەمڕۆ خەڵکێژێ قوربانی ئەکەم من قوربانەکەم لە ماڵ بکەن ئەوە قوربانی نییە، قوربانی مەسەلەیەکی ترە. ئەوە تو لەوێ ئەو هەدیە ئەکەی ئەوە هی ئەو تەمەتوعەتانێ. ها حیوانێ سەرە بڕن لەوێ ئەوانەتان کە حەجتان کردو ئەزانن حیوانێک سەرە بڕن بە عام پارە کۆکەن و هەموو حیوان ئەوە بۆ تەمەتوعەکەیە. ئەوە یعنی لەبەری ئەوەیە لەبری ئەوەیە لە باتی ئەوەیە وەکو فدیەیەک. فمن لم يجد ئەی ئەگەر کەسێ پارەی نەبوو هەدیە بکە ئەو فدیە بدە ئەوە 3 ڕۆژ ڕۆژوو ئەگرێ لە مەککە لە ماڵی خوا في الحج وسبعة إذا رجعتم و 7 ڕۆژیش ئەگەر گەڕایەوە ماڵی خۆی. تلك عشرة كاملة ئەوە ئەبێتە 10 ڕۆژی کامل. ذلك لمن لم يكن أهله حاضري المسجد الحرام. ئەمە ئەگەر کابرا خەڵکی مزگەوتی حرام نەبوو، ئەگەر خەڵکی ئەوە بوو بابەتەکە شێوەیەکی ترە. واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. هەم دووبارە ئەفەرمێ ئاگاتان لێبێ خۆتان لە نافەرمانەکانی خوا بپارێزن. بۆیە ئەمەندە تەئکیدەکە چونکە بە ئەحکامە ئەبێ وەکو خۆی جێبەجێ بکرێ. هەر کاتێ ئەگەر خۆپاراستنی تیا نەبێ تووشی گوناح ئەبی تووشی تاوان ئەبی. بۆیە ئەبێ خۆت بپارێزی بە تایبەتی لەم ئەحکامانە چونکە بەڕاستی خوای تەعالا سزای زۆر بەتوندە. الحج أشهر معلومات حەج مانگەکانی حەج چەند مانگێکی دیاری کراوە. یعنی مەقسەد ئەوە نییە کە یعنی لە چەند مانگێکا تۆ توانی حەج کەی، نە چەند مانگێک پێشە و چەند مانگێکی و هەندێکیش لە دوای ئەوە. لەو ماوانە تۆ کە ئەڕۆیت و لەویش ئەگەڕێیتەوە پێ ئەوترێ شهوری حرام. فمن فرض فيهن الحج ئەلەو مانگانە طبعا تۆ ئیحرام ئەبێ ببەسی. هەر کەسێ قەراری حەجی دا لەو مانگانە، هەر کەسێ قەراری حەجی دا یعنی مەبەستی ئیحرامی کرد و خۆی ئامادە کرد بۆ حەج، فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. ئامان ئاگاتان لێبێ لە قسەی هیچ و پوچ، لە کرداری هیچ و پوچ، لە خوانەخواست، یەعنی بە کوردیەکەی دەمت و کردەوەتیش ئەبێ ئیتر بپارێزی. ئەمە تەدریبێکە، یەعنی هەر وەکو چۆن عیبادەتەکانی تر، وەکو چۆن نوێژ خوای تەعالا ئەفەرمێ إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، وەکو چۆن ڕۆژوو ئەفەرمێ هەر کەسێک لە ئێوە ڕۆژووی کرد ڕۆژووی گرت ئەبێ با ئاگای لە دەمی بێ ئاگای لە کردارەکانی بێ، وەکو چۆن زەکات خوای تەعالا ئەفەرمێ خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها، عەینەن بۆ ئەمەش وایە تەدریبە لەسەر ئەخلاقی جوان، هەم زمان هەم کردار. فلا رفث ولا فسوق ولا جدال في الحج ئاگاتان لێبێ. طبعا حتى جدال ئابی خەڵک زۆر ئەڕوا لەوێش هەر لەوێشە جدال لە سپێکە سبحان الله. حتى جدالیش نابێ، یعنی نابێ لەگەڵ مسلمانێکە لەوێ دەمەقاڵە بکەی، ئەبێ ئاگات لە خۆت بێ. طبعا بۆ عمرە شەر وایە هەر وایە. وما تفعلوا من خير يعلمه الله هەر کارێک ئەیکەن لە چاکە دڵنیا بە خوای تەعالا لێ ئاگدارە، بۆیە حەول بدە چاکە زۆر بکە. طبعا ئەمە هانە لەسەر ئەوەی کە تۆ لەوێ بەردەوام خەریک خەیر بی، چونکە هەر کارێ خەیر ئەیکەی خوای تەعالا ئاگای لێیەتی. وتزودوا و زادیش لەگەڵ خۆتانە هەڵبگرن. جاران خەڵک زای هەڵنەوەگرت. ئەیانوت ئێمە ئەچین بۆ ماڵی خوا زەق نابین لەگەڵ خۆمانە، یعنی خواردن و خواردنەوە شتیان هەڵناگەر لەگەڵ خۆیانە. خوای تەعالا فەرمێ ئەگەر زاتان هەڵگر زا هەڵبگرن، بەڵام باشترین زایێ جگە لەوەی خواردن و خواردنەوە ئەبەن، باشترین زادیش تەقوایە. ها هەم تەقوایە هەم تەقوایە. باشترین زاد تەقوایە کە تۆ ئامادەی کەی بۆ ئەوێ. واتقون یا اولی الالباب، خۆتان لە نافەرمانەکانی من بپارێزن ئەی ئەو کەسانی خاوەن عەقڵن. لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم، جا هەنێ کەس ئەیانوت کاکە نابێت تۆ ڕۆیت بۆ ئەوێ تجارەت بکەی، شت بکڕی، شت بفرۆشی. نا نا عجادی، یعنی کڕین و فرۆشتن لەوێ حرام نییە، ئەتوانیت یعنی شت بکڕی و شتیش بفرۆشی، ئیعتیادیە، تەئسیر ناکا، ئەگەرچی یەکلابوونەوە بۆ عیبادەتەکە باشترە، بەس تەئسیر ناکات، گوناحتان لەسەر نییە. فإذا أفضتم من عرفات، کاتێ لە عەرەفات ئەبنەوە، فاذكروا الله عند المشعر الحرام، لەلای مشعر الحرامە لەوێ هەندێ بۆستن و زکری خوا زۆر بکەن، یادی خوا زۆر بکەن، یەعنی مەقسەد ئەوەیە لەوێشە وەقفەیەکتان هەبێ. واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين، یادی ئەو خوای پەروەردگارە بکەن کە چۆن هیدایەتتانی دا، چۆن ڕێنمایی کردن، ئێوە پێش ئەو هیدایەتدانە کەسانێکی گومڕا بوون، ئەگەر هیدایەتی خوا نەبوایە خۆ ئێوەش وەک ئەو خەڵکە ئەبوون کە نە خوا ئەناسن نە حەق ئەناسن نە مەنهەجی خوا ئەناسن. ثم أفيضوا من حيث أفاض الناس، ئەمجا ئیفاضە بکەن لەو شوێنەوە کە خەڵک، یەعنی ئیفاضەکە کە مەبەست هاتنە خوارەوەکەیە و هاتن بۆ موزدەلیفە و دوای دێی بۆ مینا. واستغفر الله، داوای لێبوردن دائما با ذکری استغفر الله لەو شوێنانە زۆر زۆر گرنگە. وإن كنت إن الله غفور رحيم، و بەڕاستی خوای پەروەردگار لێبوردەیە و بەبەزەییە. فإذا قضیتم مناسککم، ئەگەر مەناسکەکان، ئەرکانەکان، واجباتەکانتان جێبەجێ کرد، فاذکروا اللە کذکرکم آباءکم او اشد ذکرا، وا نەزانی کە تۆ شەعائیرەکانت تەواو کرد، لبیک اللهم لبیکت تەواو کرد، تەکبیراتی ئیتر تەواو، ئیتر هین نییە، بەڵکو لەوێوە ئەمجا تەکبیرات دەستی پێکا و جەژن و لەگەڵ ئەوەشا های لە ئەو خۆشیا و ئەو لەزەتا و ئەو هینانە، بەڵام ئاگات لێ بێت دائیمەن ئەبێ خوات لەبیر بێ دائیمەن، وەکو چۆن یادی باوکتانەکەن کەسوکارتانەکەن ئاوا یادی خوا بکەن، یەعنی مەقسەد ئەوەیە دائیم خوات لەبیر بێ. خوا لە جا لەو شوێنانە بە تەئکید ئینسان بیر و یادی کەسوکاری خۆیەکە بیر و یەعنی مەقسەد ئەوەیە کە تۆ دائیمەن زکری خوا و فکر لە ئالا و لە نیعمەتەکانی خوا بکەرەوە، وەکو چۆن خۆت ئەناسیتەوە کە تۆ فڵانی کوڕی فڵانی. أو أشد ذکرا، طبعا لەوەش زیاتر، لەوەش زیاتر. فمن الناس من يقول، هەنێ کەسێ لەوێ طبعا حەجی شارحەت يعني لە حەجا و لە غەیری حەجا هەنێ کەسێ دائما داوای ئەوەیە کە ربنا آتنا في الدنيا، ربنا آتنا في الدنيا، يعني پێمان ببەخشە لە دنیا. والله هەیە هەر حەجەکە لەبەر خاترەوەی دنیای دەست. فلوس فلوس، بارك الله، وە چاو خۆمان بینیمە. هەیە عیبادەتەکانی تریش ئەنجامەدا هەر لەبەرەوەی پارەی دەستکەوێ. هەیە ئەڵێ خوایە من چیم کردبوو وا تۆ ئەم خەسارەت داوە سەرما، من پێنج فەرزە نوێژمە کرد، مانگی ڕەمەزانم گرت، حەجی ماڵی خۆم کرد، یعنی لە خوا معاملە، یعنی من ئەوەم کرد ئەبێت تۆش ئەوەم بیتی. یعنی هەیە بۆ ئەوە ئەیکا. جا خوای تعالی فەرمی ئەوەی بۆ ئەوە بیکا، بەس تەنها بۆ ئەوە بیکا، ما له فی الآخرة من خلاق، لە ئاخیرەتا هیچ نەسیبی نییە، مادام تۆ بۆ دنیا کردت لە ئاخیرەتا بێ بەشی. بەڵام هەنێتر هەن ئەهلی ئیمانن ئەڵێن ربنا آتنا فی الدنیا حسنە، لە دنیاش هەر چاکەمان بۆ بکە، وفی الآخرة حسنە، و لە ئاخیرەتیشا هەر چاکەمان بۆ بکە. یعنی دنیا و ئاخیرەت ڕەبتەکەن بە یەکەوە، زۆر گرنگە تۆ دنیاش داوا بکەی و ئاخیرەتیش، نەک ئەویان لە پێناو ئەوە ئەمیان ئیهمال کە یان لە پێناوی ئەمە ئەویان ئیهمال کەی، هەردووکی بە یەکەوە بگرە. موسڵمان ئاخر ئەمە تەوازنەکەی، ئیسە بەم لایە بڕۆی هەم زیادە ڕەویە، بەو لایە بڕۆی هەر زیادە ڕەویە. جوولەکە ما له ربنا آتنا في الدنيا بوو. مەسیحیەکانیش یعنی ئەوانەی کە على اساس یعنی شوێنی دینی حەقیقی مەسیحی کەوتون. رهبانیە ابتدعوها، وازیان لە دنیا هێنا، هەیانە لە جیبالی ئەلب 70 دانە ساڵە تووکێکی لە گیانی خۆی نەکردۆتەوە، یەک نێڵا یەک قەترە ئاو بە گیانی. عومری گەیشتۆتە 80 و 90 ساڵ، هەر ژیانی یەک پارچەتە لەو شاخانە تا نێودا نابازێتە خوار. ئه لەبەرەوەی خوا لێیان ڕازی بێ زیادە ڕەویەکەن، وازیان لە دنیا هێنا لە پێناوی قیامەتە، زیادە ڕەویە، خوا ئەوەی پێ خۆش نییە. ئێمە شریعەتەکەمان لە بینی دنیا و ئاخیرەتایە. قسەیەکی جوان هەیە بە ناوی ئیمامی عەلی وای گێڕنەوە، گەرچی قسەی لەسەرە کە هی ئەویش نییە، ئەڵێ اعمل لدنياك كأنك تعيش أبدا واعمل لآخرتك كأنك تموت غدا. وا بۆ دنیا ئیشکە وەکو چۆن بڵێ بە حەتا حەتای ئەمێنیتەوە، ئیشی بۆ بکە، کاسبی بۆ بکە، هەوڵی بۆ بدە بۆ دنیا بە حەڵاڵ یعنی. واعمل لآخرتك كأنك تموت غدا، واش بۆ ئاخرەت ئیشکە كأنه سبەی ئەمری. یعنی ئەم تەوازنە زۆر گرنگە. زۆرێک لە مسلمانان الحمدلله ئەم تەوازنیان هەیە، هەل لە ئەصحاب، هەل لە تابعین، هەل لە حتا ئەمڕۆی خۆمانیش. خەڵکێ لە بازاڕ ئەیدونی کاتێ کاسبیەکە تعجبتی ئەوە هەوڵەدا، بەس کەوتی الله ئەکبەر یەکسەر دوکانەکە دێنێتە خوارەوە و یەکسەر تاوەدا بۆ مزگەوت. والله ومن حاجی عەلیەکە بوو، یا ربی یادی بەخێر بێ خەڵکی کەلار، ئەو کاک سەید و جەماعەتم، هەردوو کاک سەید و جەماعەت زۆریان ئەیناسن حاجی عەلی، دوژنیان پێ ئەوت. یعنی حاجی عەلی ئیسە من ئەڵێ حالیەن هاوە بەر چاومە حرەکاتەکانی کە هەورێدا بۆ دنیا و ئیشکردن و کەبیوتە الله ئەکبەر. ئیتر حاجی عەلی عەدود چینە، یعنی عەدود گەنجێکی 18 ساڵانە لە تاودانیا بۆ مزگەوت و نەک تەنها بۆ مزگەوت، لە هەموو بوارەکان. بەخوا من لە وتاری مزگەوتی تەقوا چەنێ وتارم داوە، گەرم بوونی وتاری من هۆکارەکەی حاجی عەلی بوو. ئەر لەوێ لەبان کورسیەکدا ئەنشت، هەر لە ئەوەڵ وتارەکە هەتا ئاخر وتارەکەوە گریە. یعنی ئەم پیاوە ڕەمز بوو، نەئەترسیان، نەک هەر حەق بێژ بوو، نەئەترسا. هەنێ شتێک کرد کە ناکرێ ئێمە لە لەم بینەوە باسی کەین. طبعا ڕیش هەر قەدەغە قەدەغە بۆ ئەو کاتە، ئەو بە ڕیشێکی ئەوانەوە بە سیواکێکەکە دە قەینی تاقەکە و ونا بازاڕە ئەهاتوە چوو عەدود هەموو ئیسلام ئیتر تازا بێتەوە، هەر ڕێک سەحابەی پێغەمبەر تەکەوتە بێ صلی الله علیه وسلم، یا ڕەبی غەرقی ڕەحمەت بێ. یعنی ئەو جۆرە پیاوانە بەڕاستی ئەهلی دنیا و ئاخیرەت بوون، هەردوویان کۆ کردبووەوە، جوانی دنیا و جوانی قیامەتیان تیا بوو. ئێمە پێویستمان بە کەسانێکی وایە. بۆیە ئەهلی ئیمان ئەڵێن ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، لە عذابی ئاگری جەهەنەمیش پارێزراومان کە أولئك لهم نصيب مما كسبوا. ئەوانە پاداشتیان هەیە لە نصیب و پاداشتێکیان هەیە لەوەی کە هەوڵیان بۆی داوە. والله سریع الحساب، خوای تعالیش لێپرسینەوەی لە ڕۆژی قیامەتە زۆر خێرایە. واذكروا الله في أيام معدودات. طبعا ڕۆژانی مینا زۆر زکری خوا بکەن لەو کاتە کە خەڵک وازانێ حەج تەواو بووەتر نابێ زکرکە، ئەو کاتانە کاتی تەکبیرات و زکرەکانە بەڕاستی. فمن تعجل في يومين، کێ ئەیامی مینا بە دوو ڕۆژ تەواو بکە هەر دروستە، فلا إثم عليه، کێیش بە سێ ڕۆژ تەواوی کە ڕۆژەکانی مینا لە حەجە هەر دروستە. ومن تأخر فلا إثم عليه لمن اتقى. ئەمە هەر گوێی بۆ ئەو کەسانەیە کە ئەهلی تەقوان، هەر بۆ ئەهلی تەقوایە مۆزوعەکە، هەموو بۆ ئەهلی تەقوایە. لمن اتقى واتقوا الله، جا ئێوەش ئەهلی تەقوا بن. واعلموا أنكم إليه تحشرون، و بزانن ئێوە ئەگەڕێنەوە بۆ لای خوا و حەشرتان هەر بۆ لای خوایە. ڕەبی خوایە حەشرمان بکەی لەگەڵ پێغەمبەرانە، لەگەڵ صدیقینە، لەگەڵ ڕاستگۆیانە، لەگەڵ شەهیدانە، لەگەڵ پیاوچاکانە. آمین آمین. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.